سڵاوتان لێبێ لە ئەمریکاوە تاکو ئەفغانستان مافی ژنان لە جیهان لە پاشەکشەدایە. مافەکانی ژنان لەسەر ئاستی جیهان لە پاشەکشەدایە. ئەو ڕێکخراوانی لە بواری مافەکانی مرۆڤ و مافەکانی ژناندا چالاکن ڕەخنە دەگرن و داوا دەکەن ئەو دۆسیە بخرێتە کارنامەی کۆبوونەوە سیاسیەکانەوە. دامەزراوەی ژان ژۆرس و کۆمەڵی ئیکۆپۆپ کە لە بواری داکۆکیکردن لە مافەکانی ژناندا چالاکن راپۆرتێکی هاوبەشیان لەبارەی مافەکانی ژنانەوە بڵاو کردوێتەوە. جەخت دەکەنەوە پێشێلکاری دژی مافەکانی ژنان لە هەموو شوێنێکی جیهاندا بوونی هەیە. دوو ڕێکخراوە فەڕەنسیەکە لە راپۆرتەکەیاندا دەڵێن هەر لە ئەمریکاوە تاکو ئەفغانستان مافەکانی ژنان لە پاشەکشەدان. لە ئەمریکا دادگای باڵای فیدراڵی مافی لە باربردنی مناڵی لە ژنان سندەوە. لە ئەفغانستانیش حکومەتەکەی تاڵیبان ڕێگری لە ژنان دەکات کە بخوێنن، ناهێڵێت سەنتەرە بازرگانیەکاندا کار بکەن. لە پۆڵەنداش کۆتوبەندی تازە دانراوە و ناهێڵن ژنان بە ئاسانی دەستیان بە دەرمانەکانی دژە سکپڕی بگات. لوسی دانیال سەرۆکی کۆمەڵی ئیکۆپۆپ بە فرانس پرێسی وتووە هیچ شوێنێکی ئەم جیهانە بەدەر نییە لەم پاشەکشەیە. ئێستا زۆرێک لەلایەن گروپەکان دژی مافەکانی ژنان دەوەستنەوە. راپۆرسە هاوبەشەکە سەرنجی ئەوەی داوە کە زۆر جار ئەو لایەن و گروپانەی داکۆکی لە مافەکانی ژنەکەن زۆرینیان گروپ و هاوپەیمانی ناتەبا پێک دەهێنن کە بە هیچ شێوەیەک لەگەڵ یەکدیدا ناگۆنجن. هەندێک جار گروپە ڕاستڕەوە توندڕەوەکان و زوتنەوە ئاینە ئوسوڵیەکان لە ژێر چەتری هاوپەیمانیەکدا کۆدەبنەوە. لەم کۆتاییەشدا ئەم جوڵەیە بە زیانی ژنان دەشکێتەوە وەکۆی ئێستا لە جیهاندا ڕوودەدات. راپۆرتەکە بە توندی ڕەخنە لەو هاوپەیمانێتیانە دەگرێت دەڵێت ئەوان ڕێخستنێکی پتەویان هەیە، گرێدراوی یەکترن و پارەیەکی باشیان بۆ دابین دەکرێت. هەموو ئەمانەش زەمینە خۆشکەرن بۆ ئەوەی ڕێگە لە پێشکەوتنی ژنان بگرن و پاشەکشە بە مافەکانیان بکەن یاخود هەرگیز نەبێت پارێزگاری لەم دۆخەی ئێستا بکەن. دوو ڕێکخراوە فەڕەنسیەکە لە کۆتایی راپۆرتەکەی ئەم ساڵیاندا چەند ڕاستپاردەیەکیان بۆ باشکردنی دۆخی مافەکانی ژنان ڕاگەیاندووە. یەکێک لە ڕاستپاردەکان دابینکردنی بودجەی زیاترە بۆ ئەو ڕێکخراوانەی بە فیعلی داکۆکی لە مافەکانی ژن دەکەن، وەکو چۆن داوایان کردووە دۆخی ئێستای ژنان بکرێتە بابەتێکی جددی و بخرێتە کارنامەی کۆبوونەوە سیاسیەکانەوە و ئەولەویەتی پێ بدرێت. کاتێکی خۆش.